کاتێک کە دێتە سەر شوشتنی قاپەکان، ئایا دڵنیای دوای شوشتنی بەتەواوەتی پاک دەبێتەوە دەرەوشاوە دەبێت؟ بۆ دڵنیابوون شۆڤ پلەس تاقی بکەوە. تەنها یەک فڵۆڤ لە پاکردنی شۆڤ پلەس بە بۆنی نیمە بەسە، بۆ ئەوەی بە ئاسانی چەوری و ئەو خواردنە سوتەوانەی کە بە قاپەکانەوە ماوە پاک بکاتەوە وای لێ بکات لە کۆتاییدا قاپەکان بدرەوشێنەوە.